بەڕێزان زمانی کوردی یەکێک لەو زمانە کۆنانەیە کە مێژووی ئەگەڕێتەوە بۆ چەندین هەزار ساڵ بە تایبەت ڕیشەکەی ئەگەڕێتەوە بۆ زمانی مادەکان. ئەم زمانە هەرچەند نەتەوەکەی هیچ دەوڵەت و دەسەڵاتێکی نەبووە، بەڵام لەلایەن کۆمەڵێک بەیت بێژ و بەند بێژ و لاوک بێژ و حەیران بێژ و شاعیر و گۆرانی بێژەوە هەتاوەکو ئێستا پارێزراوە و بە گۆرانیەکانیان بە بەند و باوەکانیان نانهێشتووە ئەم زمانە تێدا بچێت. بەڕای من لە ڕۆژی ئەمڕۆدا لە کاتی ئێستادا ئێمە ئەبێ ئەو گۆرانی بێژانە لە بیر نەکەین کە خزمەتیان بە مانەوەی زمانی کوردی کردووە. ئەبێ ڕێزیان بگرین چونکە بە گۆرانیەکانیان کارێکیان کردووە کە وشەی کوردی بپارێزن. ئەم زۆر زۆر گرینگە. دیارە لێرەدا دەبێ سپاسی بنەماڵەی بەڕێزی کۆچکردو هونەرمەندی نەمر کاک محەممەد ئیماملێ بکەین کە ساڵانە خەڵاتێکیان داناوە بۆ ئەو کەسانەی لە گۆڕەپانی هونەردا بە تایبەت گۆرانی و مۆسیقادا جێگە پەنجەیان دیارە. من ئەمە بەکارێکی باش دەزانم، زۆر زۆر گرینگە. هونەرمەندەکان هەتا ماون دەبێ ڕێزیان لێبگیر درێت. زۆر گۆرانی بێژمان هەبووە و هەیە کە ئەگەر بیانیست بە زمانی بێگانە یان زمانێکی دیکە گۆرانی بڵێن، ئەیانتوانی ژیانێکی باش و زۆر ڕێکوپێکیان هەبێ. بەڵام ئەم گۆرانی بێژانە ڕێزیان بۆ نەتەوەکەی خۆیان داناوە و بە گۆرانیەکانیان وشەی کوردیان پاراستووە. بەڕاستی ئێمە نابێ لە بیریان بکەین، ئێمە ئەبێ ڕێزیان بگرین. جارێکی تر لێرەدا سپاس بۆ بنەماڵەی بەڕێز کۆچکردو کاک محەممەد ئیماملێ کە ئاوریان لە زۆر گۆرانی بێژ داوەتەوە. ساڵانە ئەم خەڵاتەیان پێشکەش بە و گۆرانی بێژانە کردووە کە جێگە دەست و جێگە پەنجەیان لە پاراستنی زمانی کوردیدا هەبووە. هیوادارم سەرکەوتوو بن، هیوادارم هەموو ساڵێک ئەم خەڵاتە، ئەم پێشکەشکردنی ئەم خەڵاتە بەو کەسانێک کە جێگە پەنجەیان دیارە هەر بەردەوام بێت. منیش لێرەدا بە بەشی خۆم پیرۆزبایی لە هونەرمەندی بەڕێز کاک محەممەد ڕزای دارابی دەکەم خەڵکی کرماشان، چونکە ساڵانێکی دورودرێژە بە کوردی گۆرانی ئەڵێ. کرماشانیش یەکێک لەو مەڵبەندانەی کوردستانە کە هەتاوەکو ئێستا گۆرانی بێژی باش و بە کەڵکی تێدا هەڵکەوتووە. لە حەسەنی خەراباتیەوە بگرە هەتا ئەگاتە ئەلبورزیەکان، هەتا مەسقەتی، لۆڕنەژاد، زۆری دیکە لەم شارەدا هەڵکەوتون، بە گۆرانیەکانیان خزمەتی زمانی کوردیان کردووە. جارێکی تر لە برای بەڕێزم هونەرمەند کاک محەممەد ڕزا دارابی پیرۆز بێت. هیوادارم هەر باش و ڕەشساق و تەندروست بێت، چونکە بەڕاستی شیاوی ئەوەیە، لایەقی ئەوەیە کە ئەم خەڵاتەی پێشکەش بکرێ. و دیسانیش سپاس بۆ بنەماڵەی بەڕێزی هونەرمەندی ناودار کۆچکردو کاک محەممەد ئیمام دێ. سپاس بۆ ئێوەی بەڕێز. Thank you.